بە نیسبەت کەوا نیسابی زەکات ئەو ساڵە بە زیو قرسێندرایە چونکی ئەمە دوو عوملەمان هەیە کە زیو یان زێڕ بە گوێرەی حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ میئەتا درهەمین ئەوەلی دەفەرمێ 200 درهەم لە زیو یاخود ئەو عشرونە مثقالا یاخود 20 مثقال لە زێڕ جا لۆیە ئەو ساڵەش کەوا لەسەر زیوی کەوا قرسێندرا پێشتریش لە زۆر جێیان کەوا ساڵانی تریش لە هەندە جێ لەسەر زیوی دەقرسێندرا بەڵام قیمەتەکی ئەوهای نەبوو ساڵانی ڕابردوو بەڵام بەس ئەو ساڵە کەوا حسابمان کرد لەسەر 200 درهەم پێغەمبەر صلی الله فەرمیەتی باسی درهەمی دەکاتە درهەمیش چی پێدەگوتێ لێدراو یعنی مەضروبی پێدەگوتێ لە شەرعان نەک زیوی خاڵس یانی 200 درهەمی لێدرا ئەمەش حیسابمان کرد بەخۆم چوم کەوا پرسیم گوتیان ئەو زیوەی کەوا ئیتالی پێدەگورتێتن عیار هەزار میسقالی تەکلیفی 15 هەزار دەکاتن حیسابمان کرد کەوا 2 میلیۆن و 100 هەزار جا کەسێک ئەگە 2 میلیۆن و 100 هەزاری هەبیتن لە ماڵێ داینابی دەستی لێ نەدابیتن خلالی یەک ساڵ ژیانیشی سۆڕابیتن بە هەر شێوەیەکی بیتن ژیانی سۆڕابیتن ئەو پارەی دانابیتن کەواتە بە کەسێکی وەکو دەوڵەمەند حیساب دەکرێتن لۆیە زەکاتەکەی کەوا دەداتن بەڵام ئەگە بە زێڕی ما حیساب بکردبا دەیکرد تەقریفەن نزیکی دە ملیۆن و 600 هەزاری دەکرد یعنی ئەگە کەسێک دە ملیۆنیشی هەبی لە ماڵی دانابی ساڵیشی بەسەدا سوڕاباوە ئەگە بە زێر بقرسێندرێتن ئەوە هەنگی زەکاتی لەسەر واجب نەبوو جا حیساب بکە مچینە بە هەزاران کەس دە ملیۆنێکی ئەگە هەبیتن لە ماڵێ چەند فەقیر زەرەر دەکات لێرکانە بەڵام ئەگە دو ملیۆن و سە هەزارێ بیتن نا فەقیر استفادەی لێ دەکا و قاعیدەی شەرعیشمان هەیە ئەنفع لە کنەمەکە دەفەرمێ لە مەزەبی مابحان دەفەرمی الأغبط کەوا چیهایان باشترە لە بۆ فەقیر بەوەی کەوا بقرسێندرێتن واتە بە چیها نیسابیان چ بە زێڕ یان بە زیو بگاتە حەدی زەکات لە کو سوودی فەقیری هەبیتن لەوی زەکاتەکەی لێ دێت.